سلاح هورانی خوشویست، لالقه اکتری زنجیلی سامسۆنگ کرد بناسه لگل تانم، القیم جرمن جوازه، بابت اکی زو گرنگیشه، اویش بکاتو لا گواستنەوەی داتای نو برنامه چاتی وەتسەپ لا ئایفۆن وانه بو سامسۆنگ که لیستاده لا سر گالکسی زی فلیپسی، لگل زی فلسی عباو بشی کمپانی وەتسەپ تنها بو ام دومبایلی سامسۆنگ بردست لا سیستمی اندروید لما ایداتوه نانه به بردز به بمبایل کانی تری سامسونگ و بمبایل کانی تری اندروید. به گمان او هر خوش ویسانی اگر در بنزنن که خوش بختانه. با کوی یکمی کانال یوتیوب کردی 3 سال مو پیش رگیشی پرستر من تحقیق کرده وانی و با سرکوتوی توانی من داتا و سبلا ایفون و گوازین و با سامسونگ بلم اتوانم بلم ام هنگاویلم ویدیو ام اجی پیم کم یک آسان تری لم هنگاو راست خود رو و رگیشی فرمیتریش. هر بوی هاور خوش ویستانی به تمای کرینی گالکسی زی فولسی یا خود زی فلیپسیان و کشه اوان هیه که لگروپشی واتساپ عباش دارن لگمان آیفون که اینا کاری که زوریان بو گروپه هیو نتوانن همو داتا کن بسرن یا خود نهانه همو داتا کن بسره تو لو کاته بگمان ام تایبەت من دیا زوزو گرنگا که پیویستا که همو بکاره نرش آیفون بیزانه که بد من یازی کرینی بایلی سامسونگ پیش دست بیا کردن پیویست من با کمال اشتا بی یکمین شد پیویست من بم پرچه بید که ام پرچه سریشان لجوری سیه خود تایب سیه سری شیطریان بگو من شیبلی آیفون اکی پیوسته که در اکو بینین لیره بیس من بم پرچه یه بید چی یکین یکمین هنگاو هم باشا پیوسته که با زی فول سیه که و کلیره همانه ارکو لیره بینین باشا که تری شیبلا که پیوسته که با شوینی برگایوی کردنی آیفون اکو ارکو بینین آورانی خوش شویست باشان لسر اندروید اکا پیوست اکا اندروید که یا خود موبایل که سامسونگ ما فرمات کرده بود. هر کلی رای بینین گالکسی زی فولد سکل ل دوخی فرمات بونه و تازه چینو ناو سیستم. هنگا و کن ورده ورده جوه جوه کن. باشان پیوست یکین به هلش اینترنت توانه. باشان ها راین خوشویز. هم شرشه من با اکریتون سرا کوپی اپس ان دیتا. نکست حلب جیرین. و تا هم هنگا و تینا پارنین. باشان هر کلی رای بینین نکست حلب جیرین جاری شیتر. باشان چهار رای بین حتی برنامه سامسونگ سمارت سویچ دابل زنی که پروسی گواستنەوە که من بو جه به جه کرد. پاشان هاورانی خوشویز لیره اما آیفون یا خود آیپاد حلب شیرین پاشان بنجین لبشی اگری پاشان لیره اوکی حلب شیرین یک من اگر یکم جاره به آیفون اکو پیو پیوست کرده پیویست که باشی ترست حلب شیرید پاشان نکست حلب شیرین ارو که بینید که پشکی اینه که بومبایلی که که چی داتای شیتیه و چی داتای شیتیانیه لیره هاورانی خوشویست اما بگو من او بشانی که نمانه او لعه بین با یک زور کت من لیه نبا بگو من باشی رخص نگانیش من نوید باشی اپ مانه او لگل باشی داتا فروم آیفون اپس حالا بشیرین باشان باشی ترانسفر حالا بشیرین باشان پیش اوی کم هنگاوه جیو بزیو کن پیوی سکا پیوز بین یا خود اجمار جیمیل داخل کن لسر موبایلی سامسونگ کمان اورانی خوشویز که اجمار کمان داخل کرد هنگاوه کن جیو بزیو کن ورده ورده باشان ابین که پروسی گواستنەوە که ورده ورده دست بیه کد برو که بینی که پیمانال چه برنامه دا بزینیم چه برنامه دا نبزین بگو من هجماری گوگل که من با او بو اما تنها واتساپی لحلا بشیرین برنامه کانی تر من نوید باشان لی رایت چیکین لسر آیفون که من بگو من برنامه واتساپ کراوات و ایکی نوانه حالا سین با چونه سر بشی سیتینز ارو کلی رای بینین سیتینز باشان نشین سر بشی چاتس باشان اچین سر بشک نسرا موف چاتس تو اندروید لی رای ستارت حالا بشیرین با کابینی نسراو ترانسفرین داتا فروم یور اولد آیفون لا آیفون کان نسراو کنتینیو اون یور نیو فون و تل لسر موبایل نیو کی سامسونگ انگاو کان جواب جواب کا ام اس اج مری گوگل کما زیا کر بو پیش در جام جام پی جاری کتر نیکست حالا بشیرین باشان انگاو کان چونه ناو سیستم جواب جواب کین اوران خوشیز بینی تن بسر کاتوی گالکسی زی فولد سکا چونه ناو سیستم دو خالی گرینگ کی پیسک اگا مان لبی کمن چاور بین حتا گواستنەوەی داتا کان لا آیفون کو بو زی فولد سکا کوتای پی دو همن چاوەڕێی من هەتا بەرنامەی وەتسەپ دابەزێ هەر کاتی ئەم دوو بەشە تەواو بوو ئینجا ئەتوانین هەنگاوی داهاتوو جێبەجێ کەن کە بریتیە لەکردنەوەی بەرنامەی وەتسەپ ئەگەر پێش کۆپی کردنی یاخود پێش ئەوەی کە گواستنەوەی داتاکان لە ئایفۆنەکەوانێ تەواو بێت تۆ بەرنامەی وەتسەپ لە زی فۆڵدی سیەکە بکەیتەوانێ هیچ داتایەک کۆپی نابێت هەر بۆ پێویستەکە چاوەڕێ بن هەتا ئەم پرۆسەیە جێبەجێ بێ خاڵێکی تری زۆر گرنگ کە پێویستە ئاماژەی پێ بم هەروک بینیتان لەم ئایفۆنە کە ئێمە هەمانبوو تەنها بۆ تاخیرکردنەوە دامانناوە هەر بۆیە تەنها یەک پەیامان بۆ نمونە داناوە بەڵام بێگومان ئەو کەسی کە ئێوێ دەمکارە بکا لەوانە بێ بازارە ها پەیامی هەبێ لە مێژووی چاتەکەیە هەر بۆیە پرۆسەکە لەوانە بێ زۆرتری پێ بچێ لەبەری کە بێگومان ئەم ڕێگەی ڕێگەیشی فەرمی تازە لەوانە بێ لە داهاتوە چاکتر بکرێ بەڵام بێگومان هیوادارم نەخڵەتێن بۆی منە لەبەری کە پرۆسەکە زۆرتری پێچێت لای من بۆیە هێشتا ئاوای زۆری پێچێت تەنها یەک پەیامم هەیە پرۆسەکە خۆی تۆزێ خاوە
ئەبینین کە چەند خولەشێک پێویستەکە بۆسێ بەڵام تۆی بەکارهێنەر ئەگەر وەک ئاماژەم پەیامی زۆر هەبێ نامەی دەنگی پەیامی دەنگی زۆر بێ وێنە و ڤیدیۆ زۆر بەهاتە بیان نەردبێتێ ئەو کاتە زۆر زیاتری پێچێ هەر بۆ پێویستەکە کەمێک ئارام بگری بەڕاستی لاوانە بێگەر حەزێکر مۆبایلەکەش بەجێ بڵێ بۆ مای سی خولەکیان زیاترەتان پرۆسێ جێبەجێ بێت لەبەرو پێم وایە ئەو کەسەی کە ئەوێ ئەم کارە بکا بەڕاستی زۆر زۆر لای گرنگە هەر بۆ پێم وانییە کە سی خولەک یاخود چل خولەکیش کێشەیەکی ئەو تۆی بۆ دروستکە لەبەری کە بەڕاستی شایەنیە و چاوەڕوانیە هیوادارم کە ئاماژەم پێیا وەتسەپ بتوانێت لەداهاتووە ئەم پرۆسەیە کەمێک خێراتر بکات هاوڕانی خۆشەویست وەک بینیتان نووسراوە داتا ترانسفێر کۆمپلیت واتە ئامادەین بۆ هەنگاوی گواستنەوەکە هێنەسەر لیستی بەرنامەکان لە خوارەوە بۆ سەر و پەنجە لێن بەرنامەی وەتسەپ هەڵەبژێرین پاشان ئەگری ئەن کۆنتینیو هەڵەبژێرین هەمان ئەو ژمارە مۆبایلی کە وەتسەپی پێ تۆمارکراوە لەسەر ئایفۆنەکە هەمان ژمارە مۆبایل لێرە جارێک تر داخڵەکەینەوە هاوڕانی خۆشەویست دوای ئەوەی کە بەرنامەکە تۆمارەکەین بە ژمارە تەلەفۆنەکەوانێ هەنگاوەکان جێبەجێیەکەین پاشان لێرە وەکەی هەڵەبژێرین لەسەر ئایفۆنەکە پاشان لێرە نووسرا ئیمپۆرتین چات هیستری ستارت هەڵەبژێرین پاشان لێرە نووسی ئیمپۆرت کۆمپلیت ناوی خۆمانە نووسین پاشان چاوەڕێی بینێت تا چێتە سەر شاشەی سەرەشی بەرنامەی وەتسەپ هاوڕانی خۆشەویست ئەو پەیامی کە لەسەر وەتسەپی ئایفۆنەکە هەمان بوو هەمان پەیامیش بە سەرکەوتوی هاتۆتە سەر وەتسەپی گالەکسی زی فۆڵدی سێ ئەمەش بۆ واتایەتێت کە بە سەرکەوتوی توانیمان مێژووی چاتی بەرنامەی وەتسەپ لە ئایفۆنەوە بە سەرکەوتوی بهێنێنە ناو گالەکسی زی فۆڵ سێ بۆ هیوای کە توانی بێتم سوودیەکەم بەوەی خۆشەویست گیان دەبێت بە تایبەتی بۆ ئەو هاوڕە خۆشەویستانی کە بەنیازن مۆبایلێکی سامسۆنگ بکڕن و تا ئەم ساتە ئەو خاڵە بەهێزە دەستی گرتوون یاخود با بڵێن ئەو سنوورداریە دەستی گرتوون کە ناتوانیوە ئەو داتای وەتسەپە بە شێوەیەکی ئاسان و فەرمی بگوازنەوە بۆ مۆبایلی سامسۆنگەکە